بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرج یەکەم لاپەڕە 57. ڕاهێنانی ژمارە 3، ماوەی پێشکەشکردنی شانۆگەرییەکە چەندە؟ پێشکەشکردنی شانۆگەرییەکە لە کاتژمێر 1:45 دوای نیوەڕۆ دەست پێدەکا و لە کاتژمێر 2:15 دوای نیوەڕۆ کۆتایی دێت. هەتا بزانم ماوەکە چەندی خایاندیە، هەمیشە کاتژمێری کۆتایی کەم کاتژمێری سەرەتا یان کاتی دەست پێ کردن. لەو کتێبەی بە دوو ڕێگە ئەو پرسیارە شیکار کرایە، ڕێگەی یەکەم بە هۆی ئەژمێر کردن، ڕێگەی دووەم بە هۆی بەکار هێنانی کاتژمێرێک. لێرە ئەو کاتژمێرەی ئەگەر ئەمن ڕێی دووەم جارێ تەماشا کەین چونکە هەست دەکەم تۆزەک ئاسانترە ڕێی دووەم، هەرچەندە لە کاتی تاقیکردنەوە و تێست ڕەنگە کاتژمێرەکی ئەوهام لەبەر دەست نەبی ئەگەر بە خۆم دروستی نەکەم. کەواتە هەر دەبی ئەمن ڕێگەی یەکەم فێر بم هەرچەندە تۆزەک بیرکردنەوەشی دەوێ، بەڵام با جارێ تەمەشای ڕێگەی دووەم بکەین. وەکو تەمەشا دەکەین کاتژمێرەکە لەسەر چەندە میلی کاژێرەکان میلە گچکەکە یان کورتەکە لە مابەینی یەک و دووە نێزیکە لە دوو، واتە کاتژمێر هێشتا نەبوویتە دوو، لەبەر هەندێ بە یەک دەخیندرێتەوە. میلەکەی دیکە، میلە گەورەکە تۆزەک درێژترە لە شینەکە، سۆرەکە لەسەر ژمارە نۆیە. ئەوجا ئەمن ئێستا دەست پێ دەکەم. ئێستا کاتژمێر چەندە؟ کاتژمێر 1:45 ە. دەست پێ دەکەم دەژمێرم هەتا دەگەمە کاتژمێر چەند؟ 2:15. دەژمێرم خولەک بە خولەک. کو دەژمێرم لەو نۆیە دەست پێ دەکەم کە هاتمە لای دەی دەبیتە 5 خولەک. کەواتە ئەوها دەژمێرم لێرە هەتا دێمە لای 10 ئەوە 5 خولەک. پاشان لە 10 هەتا 11 ئەوە 10 خولەک، پێنج پێنج دەڕۆمە سەرێ. ئەوجا هەتا دوازدەی 15 خولەک، وەکو نووسراشە لێرە 15 لێرە. ئەوجا هەتا 1 ئەوە 20 خولەک، هەتا 2 25 خولەک، هەتا ژمارە سێش 30 خولەک. کەواتە 30 خولەک لە مابەینی کاتژمێر 1:45 و کاتژمێر 2:15. شانۆگەرییەکە 30 خولەکی خایاندووە. ڕێی یەکەم کوا؟ ڕێی یەکەم ڕێی ئەژمێرکردن. ڕێی ئەژمێرکردن مانای چییە؟ مانای کاتژمێری کۆتایی بینە، ئەو کاتژمێرە 2:15 کەم 1:45، هەردووکیان دوای نیوەڕۆنە. کەواتە لێرە دەنووسم 2:15 کەم یەک کاژێر و 45 خولەک. لێرە کۆسپەک دێتە ڕێم، ئەویش چییە؟ ئەویش ئەوەیە کە ئەو پازدەیە گچکەترە لە 45، چونکە ئەمن هەمیشە دەبی خولەک کۆ خولەک یان خولەک کەم خولەک، ئەمن ناتوانم خولەک و کاژێری تێکەڵاو کەم، دوو شتی زۆر جودانە. کەواتە ئەمن دەبی پازدەی بینم، 15 کەم 45 نابی، چونکە 15 گچکەیە و 45 گەورەیە. چ بکەم؟ دەبی ئەمن بینم یەک کاژێر لەو دوو کاژێرەی خورد کەمەوە. کە کاژێری خورد دەکەمەوە ڕاستە دوو کاژێر دەبیتە یەک کاژێر، بەڵام پازدەکە نابیتە 16. 15 کە چەندی لۆ زیاد دەبی چونکە یەک کاژێر 60 خولەکە شەستی لۆ زیاد دەبی 15 کە دەبیتە 75 کە لێرە نووسرایە. واتە لە جیاتی بنووسم دوو و 15 دەنووسم یەک و 75 هەتا بتوانم ئەژمێرکردنەکەی بکەم. دەنووسم یەک و 75 وەکو لێرە نووسرایە. ئەوجا ئێستا 75 45ی لێ بڕوە. 75 کەم 45، پێنج کەم پێنج سفر، حەفت کەم چاریش سێ، دەکا 30 خولەک. پاشان وەچی دەبینم لێرە یەک کاژێرم ما کەم یەک کاژێر، کاژێر لەگەڵ کاژێر لێ دەرکردنە هەتا بتوانم بزانم ئەو ماوەیە چەندە، یەک کەم یەک دەکا سفر. هیچ کاژێر نییە تەنیا 30 خولەکە. لە ڕێگەی دووەمیش 30 خولەکم بەدەست هات، کەواتە ساغ دەکەمەوە کە هەردوو ڕێگەکە هەمان هەمان وەڵامیان پێدام، کەواتە هەردوو ڕێگەکە ڕاستن. ئەوجە کەواتە ماوەی پێشکەشکردنی شانۆگەرییەکە 30 خولەک بوو. ئێستا تەواو بووین لەو ڕاهێنانانە، دەبی ئێستا ئەمن بە خۆم وەڵامی پرسیارەکانی دیکە بدەمەوە. ساغ بکەوە، بنووسە پێش نیوەڕۆ یان دوای نیوەڕۆ بۆ وەڵامدانەوە پرسیاری یەک و دوو و سێ. ئەو پرسیارانە هەست دەکەم ئاسانن، خوێندکار بە خۆی دەتوانی وەڵامی بداتەوە کە بەیانیان لە خەو هەڵدەستی، پێش نیوەڕۆیە یان دوای نیوەڕۆیە، پاشان کە نانی نیوەڕۆ دەخۆی کەنجیە، پاشان کە ڕۆژ ئاواش دەبی کەیە؟ ئەمن وەڵامیان نادەمەوە، یەکسەر دێمە لای کۆ بکەوە. پرسیاری چوار. دوو کاژێر و 15 خولەک کۆ دەکەمەوە لەگەڵ چار کاژێر و 15 خولەک. وەکو گۆتم خولەک لەگەڵ خولەک، کاژێر لەگەڵ کاژێر. لێرە 15 لەگەڵ پازدەی کۆ دەکەمەوە، یەکسەر دەنووسم 30، ئەگەر نا دەتوانی بنووسی پێنج کۆ پێنج 10 سفر یەک لێرە یەک و یەک و یەک سێ، یان دەنووسی 15 کۆ 15 یەکسەر دەکاتە 30. ئەوە 30، 30 خولەک تەواو. 30 خولەک و ئێستا دێمە لای کاژێرەکان، دوو کۆ چوار دەکاتە شەش ک، واتە شەش کاژێر. کەواتە کردیە شەش کاژێر و 30 خولەک. زۆر ئاسانە. پرسیاری پێنج، 20 کۆی دەکەمەوە لەگەڵ چلی، خولەک لەگەڵ خولەک دەکا 60 یەکسەر دەنووسم 60 خ خولەک و شەشیش کۆ دەکەمەوە لەگەڵ پێنجی یەکسانە بە 11، دەنووسم 11 ک، 11 کاژێر و 60 خولەک. بەڵام باش نییە ئەو جۆرە نووسینە 60 خولەک، چونکە هەر کە خولەکەکانم گەیشتە ژمارە 60 یەکسەر دەیانگۆڕمەوە دەیانکەمە کاژێر. ئەوها ئاسانترە. کەس نانووسی 11 کاژێر و 60 خولەک. کەواتە شەستی دەگۆڕمەوە بە کاژێر، یەک کاژێرم بەدەست دێ، یەکەکەی کۆ دەکەمەوە لەگەڵ ئەو یازدەی، دەبیتە 12 کاژێر. هیچ خولەک نییە، سفر خولەکە پێویست ناکا بنووسم. وەڵام 12 کاژێر. پرسیاری شەش، خولەک لەگەڵ خولەک، 35 و 45ی کۆ دەکەمەوە، پێنج و پێنج 10، سفری لێرە دەنووسم، یەکیش لێرە دەنووسم، یەک و سێ چار، چار و چاریش دەکا هەشت، هەشتا خ خولەک. و ئێستا سێ و چاری کۆ دەکەمەوە یەکسانە بە حەفت ک. دیسان لێرەش نابی بنووسم 80 خولەک، تەنیا ئەگەر خولەکەکان لە 60 کەمتر بوون دەیان نووسم، هەر کە بووە 60 دەیان گۆڕمەوە بە کاژێر. ئێستا لەو هەشتایەی شەستی وەردەگرم دەیکەمە کاژێر، کۆی دەکەمەوە لەگەڵ ئەو هەفتەی. دەبیتە هەشت کاژێر و لەو شەستەی لەو هەشتایەی کە 60 ڕۆیشت لێی دەردەکەم شەستی چەند دەمینێتەوە؟ دەمینێتەوە 20. کەواتە هەشت کاژێر و 20 خولەک وەڵامەکەیە هەشت کاژێر و 20 خولەک. ئەوە تەواو بوو لەو جۆرە پرسیارانە. ئێستا دێمە لای لێ دەرکردن کە تۆزەک هەندەک جار ئاڵۆز و قوڕسە بەڵام دەبی زۆر زۆر باش بیرکەمەوە هەتا هەڵەی نەکەم لە لێ دەرکردن. پرسیاری حەفت حەفت کاژێر و 35 خولەک کەم سێ کاژێر و 15 خولەک. تەمەشای خولەکەکان دەکەم هەمیشە. 35 گەورەترە لە پازدەی کەواتە لێرە ئاسانە. ئیشەکە ئاسانە خۆم تێکنادەم یەکسەر پێنج کەم پێنج دەکا سفر، سێ کەم یەک دەکا دوو، دەنووسم خولەک و دەچمە لای کاژێرەکان، حەفت سێی لێ بڕوا دەکا چار، دەنووسم چار کاژێر و 20 خولەک، هیچ هیچ کێشە نەبوو، زۆر زۆر ئاسان بوو. بەڵام کە دێمە لای پرسیاری هەشت. دەبینم لێرە دە خولەکە لەسەرەوە لێرەش 45ە دە کەم 45 ناکرێ نابی کەواتە دەبی ئەمن بچم یەک لە کاژێرەکان ئەو جارەی خورد کەمەوە کاژێرەکە دەیە دەبیتە نۆ خولەکەکەش شەستی لۆ زیاد دەبی شەست خولەک چونکە یەک کاژێر شەست خولەکە کەواتە یەکسەر ئەمن لێرە خولەکەکان ئەو خولەکە لەگەڵ شەستی کۆ دەکەمەوە هەتا بزانم دەکا چەند دەکا 70 ئەوجە دەچم ئەو دەیەی لا دەبەم لە جیاتی دەنووسم 70 ئەو ئەو دەیەی لا دەبەم بەڵێ ئەو دەیەش لا دەبەم لە جیاتی دەنووسم نۆ. کەواتە وەکو ئەوەی وایە نۆ کاژێر و 70 خولەکم هەبی چار کاژێر و 45 خولەکی لێ دەردەکەم. ئەمن هیچ کات دەستکاری دووەمەکەی ناکەم کە کاتژمێری دووەم تەنیا ئەوەی سەرەوە لە کاتی کەم. ئێستا زۆر ئاسانە 70 45ی لێ بڕوا 70 گەورەیە 45 گچکەیە دەکرێ ئیشەکە. کەواتە دا پێنجی لێ بڕوا پێنج شەش چاری لێ بڕوا دوو خ وە. لێرەش زۆر ئاسانە نۆ کەم چوار یەکسانە بە پێنج. پێنج کاژێر و 25 خولەک. زۆر ئاسان بوو. ئێستا دێمە لای دیسان تەمەشا دەکەم 14 خولەک کەم 37 خولەک ناکرێ. ناچارم یەک لە کاژێرەکان خورد کەمەوە. کە کاژێرەکەی خورد دەکەمەوە سێیە دەبیتە دوو کاژێر، خولەکەکەش چاردەیە شەستی زیاد دەبی. هەموو جارێ هەموو کات شەستی زیاد دەبی. چاردە کۆ شەست چار 74. کەواتە نامینێ ئەو چاردەیە دەبیتە 74. ئێستا زۆر ئاسانە 74 37ی لێ بڕوا چار هەفتی لێ بڕوا نابی ئەو هەفتەی خورد دەکەمەوە چارەکە دەبیتە چاردە کەم هەفت دەکا هەفت ئەوجە ئەو هەفتەی ئێرە بووە شەش شەش سێی لێ بڕوا دەکا سێ خ واتە خولەک و لێرە ماوە دوو کاژێر دوو کاژێری لێ بڕوا دەکا سفر کاژێر هیچ کاژێر نەما. کەواتە یەکسەر دەنووسم وەڵام 37 خولەک، پێویست ناکا بنووسم کاژێر، بەڵام ئەگەر نووسیشم هەڵە نییە. هیوادارم ڕوون بی. هیوادارم ڕوون بی. لێرە ئەمن دەمەوێ دەمەوێ سەرنجی ئەوەی ڕابکێشم کە ڕەنگە هەندەک جار نووسینەکان ئەوها نەبن، ڕەنگە ئەوها بنووسرێ، بۆ وێنە بنووسرێ نۆ و ئەوها نۆ و 70 کەم چوار و 45 هەمان شتە، خولەک لەگەڵ خولەک، کاژێر لەگەڵ کاژێر، هیچ نابی تێکەڵ کەم. ئێستا بێمە لای بابەتەکی هەمان بابەتە هەر بابەتی کاتە بەڵام ئەو جارەی دەبی ئەم بەخۆم بزانم چ لە چ دەربکەم دەبی بەخۆم بزانم ئەو شتەی ماوەکە ئەژمێر بکە پرسیاری دە سەرەتا کاتژمێر 9:30 خولەک پێش نیوەڕۆ، کۆتایی 11:50 خولەک پاش نیوەڕۆ پێش نیوەڕۆ. هەمیشە کە کە جێم لێ دەبی ماوەکە ئەژمێر بکە ئەمن کۆتاییەکەی دەینم سەرەتایەکەی لێ دەردەکەم دەبی بە خۆم ئەوها دای بنێم بە خۆم ڕیزی بکەم بە خۆم ڕێکی بێخم کەواتە دەبی بە خۆم بزانم بنووسم 11:50 کەم 9:30 ئەوها لێرە بزانم دروستم کردیە 11:50 ئەوها دەبی ئەم بە خۆم چاکی بکەم کۆتایی کەم سەرەتا لێرە باشە بنووسم سفڕیش هەتا بزانم نۆیەکەی لە چێ دانێم نابی نۆیەکەی لە ژێر ئەو یەکەی دانێم هەمیشە خانە یەکان لەگەڵ خانە یەکان خولەکەکانیش لەگەڵ خولەکەکان ئێستا خولەکەکان چا دەکەم سفڕ کەم سفڕ هەر سفڕ پێنج کەم سێ دەکا دوو زۆر ئاسانە ئەو دوو خاڵەی دادەنێم ئێستا یەک کەم نۆ نابی 11 کەم نۆ داکاتە دوو کەواتە کردیە چەند کردیە دوو کاژێر و 20 خولاک دەتوانم ئەوها بنووسم دوو ک و 20 خ دوو کاژێر و 20 خولەک. دوو کاژێر و 20 خولەک. ئەوە ئاسان بوو. بێمە لای بێمە لای سەرەتا کاتژمێر 10:10 خولەکی پێش نیوەڕۆ کۆتاییەکەش دوای نیوەڕۆ لێرە تۆزەک زەحمەتی دێتە پێش چونکە یەکیان پێش نیوەڕۆیە ئەوی دی دوای نیوەڕۆیە با بچم زانم ئەوەم نووسیە لە جێکی 2:45 لەگەڵ دە و 2:45 لەگەڵ دە و کەم دە و کاتژمێر 10:10 خولەک لێرە کە ئەمن تەمەشا دەکەم یەکەکیان دوای نیوەڕۆیە یەکیان پێش نیوەڕۆیە دوای نیوەڕۆیەکە ئەوەیە دووەکەیە کەواتە نابی ئەمن ئەوها یەکسەر بێم لێ دەرکردن ئەنجام بدەم هەمیشە ئەگەر دوای نیوەڕۆم هەبی لە کاتژمێر یەکەوە واتە کاتژمێر یەک و دوو و سێ و چار و پێنج و شەش و حەفت و هەشت و هەمووی دەبی هەتا دەگاتە دوازدەی دەبی ئەمن بینم 12 کاژێری لۆ زیاد بکەم دەنا ناتوانم ئەژمێرکردنەکەی بکەم بەداخەوە لەو کتێبەی هیچ جۆرە باسەکیان نەکردیە لەو بابەتە چونکە دەیانەوێت تەنیا بەهۆی وێنەیەکی کاتژمێر بزانین ماوەکە چەندی ڕۆیشتیە ئەگەر هەتبوو وێنەی کاتژمێر ئەوە زۆر باشە ئەگەر نەتبوو ناچاری ئەو ڕێیەی بگریە بەر واتە ئەگەر یەکەکیان پێش نیوەڕۆ بوو ئەوی دیان دوای نیوەڕۆ بوو دوای نیوەڕۆیەکەی هەمیشە ژمارە دوازدەی لۆ زیاد بکە واتە کاتژمێر کاتژمێرەکە بێگومان دوازدەی باوێ سەرێ لەگەڵی زیاد کە دەبیتە دوو 12 دەبیتە 14 ئەوهای دانێ چاردەیە کاژێرەکە کاتژمێرەکە ئێستا ئەمن 2:45 دوازدەم لۆ زیاد کرد کردیە 14:45 ئێستا دە و دەی لێ کەم دەکەم دەنا ناتوانم بە ئەژمێر کردن ئێستا چ دەکەم زۆر ئاسانە پێنج کەم سفڕ دەکا سفڕ چار کەم یەکیش دەکا سێ کەواتە پێنج پێنج کەم سفڕ هەر پێنج ببورن چار کەم یەک دەکا سێ دوو خاڵەکان دادەنێم دیوارە لە مابەینی خولەک و کاژێر. ئەوجە چار سفڕی لێ بڕوا هەر چار یەک یەکی لێ بڕوا سفڕ پێویستیش ناکا بنووسم کردیا چوار کاژێر و 35 خولەک. چوار کاژێر و 35 خولەک. ئەگەر ئەمن ئەو ڕێی نەزانم ناچارم دەبی ئەمن کاتژمێرەکی دروست کەم لە کاتژمێر 10 و 10 خولەک هەتا دەگاتە 2:45 خولەک بزانم دەکات چەند. با بزانم لێرە لە گووگڵ ئەمن گەڕام بە دوای ئەو کاتژمێرە و دیتمەوە. ئێستا بچین تەمەشاکەین بزانین لەوێش هەر دەکاتە 4:35 خولەک یان نا. کەواتە دەچینە لای ئەو ماڵپەڕە. ئەو ماڵپەڕە لێرەیە، ئەو ماڵپەڕە ئەو ناوەی لێیە. ئەگەر لە گووگڵی نووسیت ڤیسنوس ئەوها، دەچینە گووگڵ دەنووسین ڤیسنوس ئەوها، کە تەمەشای ئێرە دەکەین چیهان کرتە لەسەر چیهان بکەم لەسەر ئەوەی دەکەم کە نووسرایە clock کەواتە کاتژمێر ئەوها. ئەوجا لێرانەش کرتە لەسەر ئێرە دەکەین دەچمە ئەو ماڵپەڕەی کە کاتژمێر کاتەکەم لۆ ئەژمێر دەکا ئەوها. ئەوە دێینە ئێرانە کەواتە هەمان شتە وەکو لێرە ئەمن دامنابوو. ئێستا ئەمن چ دەکەم؟ ئەمن دەچم تەمەشای دەستپێکەکەی دەکەم. لێرە دەستپێکەکە چ بوو؟ کاتژمێر لێرە کاتژمێر 10:10 خولەک بوو. دەچم ئەمیش لەسەر 10:10 خولەکی دای دەنێم ئەوها لەسەر. بێگومان ئەو میلە میلی خولەکە ئەو کەسکە، ئەو نارنجەش میلی کاژێرەکەیە. کەوا کاژێرەکەی لەسەر دەی دادەنێم ئەوها، ئەوەتە لێرە دا ئەوها، میلەکەش ئەوەش لەسەر چەند خولەکە ئەویش دەیە، واتە دەش ئەلێرەیە. وچی تەمەشاکەی لێرە خوێندکاریژی نووسرایە 10:10 AM واتە پێش نیوەڕۆ. ئەوە دەودەیەکەم دانا. ئێستا ئەو جەوەچی ئەو دەودەیە دانا خوێندکاریژی لێرە نووسرایە reset واتە بیکە سفر، دەیکەمە سفر ئەوها، کەواتە هەتا بزانم چەند کاژێر ڕۆیشتە. لێرانە ئەو وشەیە واتە کاژێر، ئەو وشەیەش واتە خولەک، هەردووکیانم کردە سفر. ئەوجە ئێستا کاتژمێرەکەی خۆم دەسوڕێنم هەتا دەگەمە سەر چ، با تەماشایەکی دیکە بکەمەوە هەتا هەڵەی نەکەم، هەتا دەگەمە سەر کاتژمێر 2:45، 2:45 ئەوها دەچمە ئێرە دەیسوڕێنم هەتا دەگەمە سەر 2:45. کاتە ئەوەی دەسوڕێنم ئەوە 12، ئەوە یەک، ئەوە دوو، هەتا دەگەمە هێشتاش 45. ئێستا تۆزە کاتا دەگەمە سەر 45. ئێستا بووە چەند؟ بووە 2:45، بووە 2:45 PM واتە دوای نیوەڕۆ. ئەوجە دێم ئەوەی دەخینمەوە چەند کاتی پێویست؟ چار کاژێر و 35 خولەک. کاتە دەتوانی ئێرە بەکاربینی هەر بۆ ڕاهێنان، بەڵام بێگومان لە کاتی تێست و تاقیکردنەوە ئەو شتەت لەبەردەست نییە. کەواتە دەچم وەچی تەمەشا دەکەین دەبینین هەمان هەمان وەڵامە چار کاژێر و 35 خولەک کە ئەمنیش لێرە بەدەستم هاتبوو چار کاژێر و 35 خولەک. کەواتە دەتوانی ئەو ماڵپەڕەی بەکاربینی بۆ ئەوەی ساغکەیەوە کە وەڵامەکانت ڕاستە، بەڵام فێربوونی ئەو ڕێگەیە زیادکردنی ژمارە 12 لۆ کاتژمێرەکانی دوای نیوەڕۆ زۆر پێویستە و لەو کتێبەش باس نەکرایە. ئەوجە نازانم چ ڕێگەیەکی دیکە دەگرنە بەر. ئێستا بێمە لای دیسان لێرەش سەرەتا و کۆتایی هەردووکیان دوای نیوەڕۆنە، کەواتە پێویست ناکە ئەمن کاژێرەکەی 12 و شتی وای لۆ زیاد کەم. تەنیا لێرە دەچم چاکیان دەکەم بە ئەژمێر کردن. نۆ 05 کەم یەک 02. ئەوها ئەوجە ئێستا تەمەشا دەکەم لێرە چم هەیە تەنیا پێنج خولەکم هەیە لێرەش بیستم هەیە ناکرێ ناچارم یەک لە کاژێرەکان خورد کەمەوە کاژێرەکان کاژێرەکە ببیتە هەشت و خولەکەکەش شەستی لۆ زیاد بی کەواتە 05 ئەگەر کۆی کەمەوە لەگەڵ 60 دەبیتە 65 کەواتە ئەو پێنجە دەڕوا دەبیتە 65 ئە لێرە دەکا 65 ئەوجە ئێستا زۆر ئاسانە 65 بیستی لێ بڕوا پێنج سفڕی لێ بڕوا هەر پێنج شەشیش دووی لێ بڕوا چار ئەو دووەی دەنووسم هەشت کەم یەک دەکاتە حەفت حەفت کاژێر و حەفت کاژێر و حەفت کاژێر و 45 خولەک حەفت کاژێر و 45 خولەک ئەگەر بچم بەو ماڵپەڕەی چاکی کەم بزانم هەمان شتە یان نا لە کاژێری سەرەتایەکەی دەست پێ دەکەم یەک و 20 خولەک یەک و 20 خولەک بزانم کوە لە یەک و 20 خولەکی دەست پێ دەکەم ئەوها ئەوەتە یەک لەگەڵ 20 خولەک وەکو تەمەشا دەکەن لێرە یەک و 20 خولەکە ئەوجا دەیکەمە سفڕ لێرە پاشان دەیسوڕێنم هەتا دەگەمە نۆ و پێنج خولەک دەیسوڕێنم هەتا دەگەمە نۆ و پێنج خولەک ئەوها ئەوجە دەیخینمەوە بزانم ڕاستم کردیان نۆ و پێنج خولەک ئەوجە لێرە دەخینمەوە بزانم کردیە چەند کردیە حەفت کاژێر و 45 خولەک بزانم ڕاست بوو یان نا حەفت کاژێر و حەفت کاژێر و 45 خولەک ڕاست بوو. کەواتە دوو سێ ڕێگە هەیە لۆ ئەژمێر کردن بەڵام هەست ناکەم ئەو ڕێگەیای ئەژمێر کردن ئاسانە زۆر زۆر ڕاهێنانی دەوێ. ئێستا دێمە لای خشتەی فیلمەکان بەکاربینە بۆ شیکاری پرسیاری 13 و 14. لێرەش خشتەکمان هەیە باسی فیلمەکان دەکا، خشتەی فیلمەکان هەرچەندە بەداخەوە نەنووسرایە ئەو کاتژمێرە چییە دەستپێکی فیلمەکەیە کۆتایی فیلمەکەیە چییە؟ گەردەلوول لە دەریا کاتژمێر یەک و 15 دوای نیوەڕۆ فڕینی فڕینیش هەڵەیان نووسیە نووسیتیان فرینی بەخۆی نووس دەبا نووسرابا فڕینی زۆر بەداخەوە فڕینی هەڵۆ کاتژمێر دوو 35 دوای نیوەڕۆ ڕۆژێک لە چیا کاتژمێر سێ و سی خولەک دوای نیوەڕۆ بەڵام خوێندکاری ژیر گرنگترین شت ئەوەیە لەبیرت نەچی ماوەی هەر فیلمێک 90 خولەکە ئەوە گرنگە گرنگە بیخینیەوە لە کاتی وەڵامدانەوەی پرسیار. ئێستا دێمە لای پرسیاری ژمارە 13. هەر فیلمێک کەی کۆتایی دێ؟ هەر فیلمێک واتە ئەگەر ئەگەر ئەوە سەرەتا بی دیارە سەرەتایە لۆیە نووسرایە کەی کۆتایی دێ واتە ئەو ژمارەی دەینی 90 خولەکی لەگەڵ کۆ دەکەیەوە. ئەو ژمارەی دەینی 90 خولەکی لەگەڵ کۆ دەکەیەوە. ئەو ژمارەی دەینی 90 خولەکی لەگەڵ کۆ دەکەیەوە. ئەگەر بتەوێ خوێندکاری ژیر لە ئێستاوە ئەو 90 خولەکەی دەکەیە یەک کاژێر و سی خولەک. یەک کاژێر و سی خولەک چونکە یەک کاژێر شەست خولەکە نەوەدەکە شەستی لێ دەرکە لە جیاتی 90 خولەک بنووسە یەک کاژێر و سی خولەک ڕەنگە تۆزەک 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 ئاسانتر بی ئەگەر نا لێی گەڕێ هەر وەکو خۆی پاشان چاکی کە بەڵام بەڕای من باشترە بیکەینە یەک کاژێر و شەش سی خولەکی زیاد کەین لۆ هەر یەکە لەوانە. کەواتە یەک و 15 بۆ وێنە گەردەلوولی گەردەلوول لە دەریا ئەمن یەک و پازدەی دەینم ئەوها دەنووسم یەک و. پاشان پازدەش دەنووسم. دەستپێکەکەیە. گۆتمان چی لەگەڵ زیاد دەکەم؟ یەک کاژێر و سی خولەک. یەک کاژێر و سی خولەک لەگەڵی زیاد دەکەم. ئەوها. بزانم کاتژمێر چەند تەواو دەبی ئەو فیلمە. 5 و 0 هەر پێنج، 1 و 3 چوار، ئەو دوانە دەنووسمەوە، 1 و 1 دوو. زۆر ئاسان بوو. کاتژمێر 2:45 دوای نیوەڕۆ ئەو فیلمی گەردەلوول لە دەریا تەواو دەبی. ئێستا دێمە لای فڕینی هەڵۆ. فڕینی هەڵۆ دیسان دەینم دوو دوو 2:35ی چەندی لۆ زیاد دەکەم؟ گۆتمان 90 خولەک واتە 35ەکەی ئەوها بنووس. 90 خولەک واتە یەک کاژێر و 30 خولەک. ئەوها 30 خولەک لێرە، کاژێرەکەش لێرە دەنووسم. ئێستا کۆیان دەکەمەوە. 35 کۆ 30، پێنج پێنج شەش، دوو کۆ یەک سێ. ئەوهای بەجێ ناهێڵم. هەر کە دیتم خولەکەکانم گەورەترن لە شەستن یان گەورەترن لە شەستی، دەیانگۆڕمەوە بە کاژێر. کەواتە شەستی دەردەینم لەو 65ەی دەیکەمە کاژێر، ئەو سێ دەبیتە چار، لێرەش دەمینێتەوە تەنیا پێنج. بەڵام ئێستا زۆر گرنگە پێنجەکەی کو دەنووسی. چوار کاژێر و پێنجی نابی ئەوها بنووسی، بەداخەوە، چونکەوە دەکا 50. دەبی ئەوها بنووسی سفر ئەوجا پێنج. دەبی هەمیشە ئەو سفرەمان لەبیر نەچی لێرانە. کەواتە کاتژمێر 4:05 دوای نیوەڕۆ فیلمی فڕینی هەڵۆ تەواو دەبی. ئەوەش ئەوە. ئێستا ئەوەشم تەواو بوو. بچمە لای فیلمەکەی دی. ئەو فیلم کامەیە؟ فیلمی ڕۆژێک لە چیا. 3:30 دەنووسم لێرە. سێ کاتژمێر 3:30 کۆی دەکەمەوە لەگەڵ هەمیشە لەگەڵ 90 خولەک، واتە یەک کاژێر و 30 خولەک. یەک کاژێر و 30 خولەک، 30 و 30 کۆ دەکەمەوە دەبیتە 60. سێ و یەکیش کۆ دەکەمەوە دەبیتە چار. چار و 60، دیسان شەستەکەی دەکەمە کاژێر، کەواتە کاتژمێر پێنج، چونکە چار کۆ یەک دەکا پێنج. کەواتە کاتژمێر پێنجی تەواو، 5:00 دوای نیوەڕۆ فیلمی ڕۆژێک لە چیا تەواو دەبی. ڕۆژێک لە چیا تەواو دەبی. ئێستا تەواو بووم لەو پرسیارانە. هەست دەکەم زۆر زەحمەت نەبوون. باشە، بێمە لای پرسیاری 14. فیلمی فڕینی هەڵۆ لە کاتژمێر 4:05 کۆتایی دێ. بەبیر لێرانەوە چی ئەمەش دروستمان کرد خوێندکاری ژیر، بەبیرتە کە دەرچوو چوار و کەواتە وەڵامەکە لێرە هەبوو. هەست دەکەم ئەو پرسیارە زۆر بێسەروبەرانەیە، چونکە نووسرایە ئایا فیلمی فڕینی هەڵۆ کەی دەست پێ دەکە؟ لێرەش فیلمی فڕینی هەڵۆ دەستپێکەکەی هەر بە خۆی دیارە، پێویست ناکە ئیدی ئەمن دانیشم. وابزانم هەڵەیان کردیا لە کاتی نووسینی ئەو پرسیارە، چونکە دەستپێکەکەم هەر بە خۆم هەیە، کەواتە پێویست ناکە. لەو خشتەی ئەمن دەخینمەوە کە کەی دەست پێ دەکا، کاتژمێر 2:35. بەڵام ئەگەر بینم ئەو ژمارەی بینم کەم، ئەو ژمارەی هەر بەخۆی ئەو ژمارەیە دەردەچی، بەڵام پێویست ناکە، بەخۆی وەڵامەکە ئامادەیە هەیە لێرە. خوێندکاری ژیر، هاتمە کۆتایی لاپەڕە 57. دێمە کۆتایی ئەو وانەیە و هیوادارم وانەکە سوودی هەبی هەرچەندە تۆزەکیش هەست دەکەم ئەو جۆرە ئەژمێرکردنانە بۆ پۆلی چار زۆر زۆر ئاسان نییە بەڵام هیوادارم تۆزە ڕوون کردنەوەیەک هەبی کە بتوانی سوودی لێ وەربگری هەتا وانەیەکی نوێ هەر بژی.